باز لە گرنگی ئەو فێستیڤاڵە جیاوازە ناکەین کە لەم دوایانەیە ئاری لە شاری سلێمانی و لە زۆرێک لە شارەکانی تری کوردستانیش بەڕێواچێ. بگومان فێستیڤاڵەکان تایبەتن بە بەرهەمە خۆماڵەکان بۆ زیندووکردنەوەی ئەو بابەتانەی کە ئاری مورکی نەتەوەی کوردیان پێوێ هەوڵدرێت لە ڕێگای فێستیڤاڵەکانەوە جارێک تر ئاشنا بکرێن بە نەوەی ئێستا. بۆیە ئێمە لەم تەوەریە باز لە گرنگی فێستیڤاڵەکان و ئاشناکردنی هاوڵاتیانەکەین بۆ بابەتانەی کە لەنێو فێستیڤاڵەکانە ئەنجام ئەدرێت و ساز ئەکرێ. بۆیە بۆ ئەم بابەتە قسە لەگەڵ هەریەک لە بەڕێزان ترێ ئەحمەد و خەلیل ئیبراهیمەکەین کە هەرێکیان وەکو دەزرەنگینێک ئێستا لە ستۆدیۆ ڕۆژێک نوێ لەگەڵمانن. سڵاوتان لێ بێ و زۆر بەخێر تا خەلیل سەرەتا سپاس بۆ تۆ سەرەتا لە بەڕێستانەوە دەست پێ بکەم. زەرفەتە جوانی کە بووی مێ ڕەخسانەوە زۆر جێگای دەستخۆشین. ئێمە وەکو گروپی سربەخۆی مامۆسابەیان کە ئیستیڤاڵەکەین و لە ئیستیڤاڵەکانە بەشداریەکەین. زۆر باشە کاوەتە تا خەلیل پێمان بڵێ گرنگی بەشداریکردنی بەڕێستان لەو فێستیڤاڵانە چێچی سوودێکی هەیە بۆیەوە؟ بەڵێ، ئێمە بڵێین وەکو کۆمەڵێ بەشدار بوو کە هەمومان وەکو ماڵێک سەیری یەکترەکەین و لەم پێشنگانە بەشداریەکەین، ئیتر هەر کەسە و بە شێوازێک هەر کەسە و شتێکی خۆی پێشکەش بە هاوڵاتیانەکات. ئێمەش وەکو ئەو فرۆشیارانە بەشداری میوان ئەکەین. باشە، ئێوە زیاتر لە فێستیڤاڵەکانە یعنی چی دەفرۆشن؟ چی بڵاوەکەنە؟ بەڵێ، من وەکو خۆم بە پەشمەک و گەرمەشامی بەشداریم کردووە. باشە، هەر نەفەرێک و بەشتێک هەیە بە خواردن بەشداریەکات، هەیە بە ئێکسوارات بەشداریەکات، هەیە بە بەرهەمی خۆماڵی. زۆر بەڵێ، زۆر باشە. باچینە لای خاتوترێ زۆر بەخێر بێ سەر چاوان. لەگەڵ بەڕێز شتابا کە مەقسە لەسەر گرنگی ئەو ئەنجامدانی ئەو فێستیڤاڵانە بکەین. لە کاتێک کە تۆ بەشداری ئەو فێستیڤاڵانە کەی، ئەو فێستیڤاڵە چی بە تۆ بەخشێ؟ چ گرنگیەکی هەیە بۆ تۆ تا چنە بێتەوە کارێک بۆ ناساندنی کارەکەی جەنابتان؟ سەرەتا دەستخۆشی لە بەڕێستانەکەم، دەستخۆشی لەم برا بەڕێزانەشەکەم، دەستخۆشی لە ئەو هین سەنتەری بازرگانی ئێرانەکە. بەڕاستی زۆر هیلاک بوون بە دەستمانەوە، زۆر ماندوو بوون. دەستخۆشیان لەکەم، دەستخۆشی لە مامۆسابەیانیشەکەم. مامۆسابەیان زۆر ماندووە بێ بە دەستمانەوە، زۆر هیلاگە بێ، هەتا کاری خێرخوازیشی زۆر بۆ کردوونەتەوە. باشە، لێرەوە من دەستخۆشی لەکەم. خۆت خاتوترێ بە چی باشدار بێ؟ خۆم بە ئەمانە ئیشی دەستی ئیشی دەستی خۆتنە؟ بەڵێ، ئیشی دەستی خۆمە ئەمانە. بەڵێ، چەند خانمانی ئێمە سوودیان لەم فێستیڤاڵانە وەرگرتەوە بۆی کارەدەستیەکان و ئیشە دەستەکانی خۆیان بخەنە ڕوو. وەڵای تر هەرێ کەسە بە بابەتێک و بەشدارە بەس ماوەیەکە ئیشەکەمان کزە، ماوەیەکە پێشنگاکانی بەرەو کزی ئەڕوات. باشە، کاواتە لە کاتێکا ئێوە کە بەشداری ئەو فێستیڤاڵانە کەن ئەتوانن کارەکەی خۆتان، دەزرەنگینەکەی خۆتان ئاشنا بکەن بە خەڵک، بازاری باشتر بدۆزنەوە بۆ کارەکەتان؟ بڵێ، لەخوا بەزیابێ مامۆسابەیان هەموو هەوڵێکی خۆی یاوە لە هەموو فێستیڤاڵەکانە بەشداری ئەکەین. یعنی بڵێ، لەخوا بەزیابێ شتەکانمان جوانن و ئیتر. باشە، کاواتە ئەو کەسانی کە بەشداریەکەن یاخود کە سەردانی فێستیڤاڵەکانەکەن، تا چۆن خواستیان لەسەر ئەو کارەدەستیانە هەیە کە بە دەستی خانمانی کورد دروست کراون؟ وەڵا، بەڕاستی لەسەر خواستی ئەو بەڕێزانە هەمی بەدڵیانە، شتەکانیان بەدڵە، بەلایەن و جوانە، بەڵام ناتوانن ئەوانیش توان ئەو هینەی پێبن، ئەو نرخەی پێبن بیکڕن. باشە، دوایە مۆلات نازانم شت هێناوە لەگە خۆتایان نەتێناوە؟ بەپەلە، چونکە حازر نەبووم، مامۆسابەیان دوێنێ فێستیڤاڵمە بوو، بەپەلە لە پەیوەندی پێوە کرد. ئەوەی کە هێناوە تاتوانی ئێستا بیشانی بێن وردەوەدە. بەس بابن جارە لەگەڵ کا خەلیل لە تۆزە قسەی تر بکەین. کاک خەلیل، بە هەر بوارێک بەشدار هەر لەلای خۆت توانی دانیشی و پیشانی کامێرەکەی دەی بۆ دەستی خۆمە بۆ بەڕێستانم هێناوە. زۆر سپاس دەکەین، بایان هەر پیشانی بێن، دەستەکانە خۆش بێن. بەردەوام بە لەوەی کە خاتو ترێ بشاڵین. کاک خەلیل، ئەم فێستیڤاڵانە کە ئەکرێ؟ بەڵێ، ئیتر هەر کەسێک بە هەر بوارێک بەشدارێکە، لە بچووکترینشتەوە تا گەورەترین شت. بەڵێ، بازار دروستەکە بۆ بەرهەمەکان، یعنی جۆرێکە لە دروستکردنی بازار بۆ بەرهەمەکانی ئێوە؟ قوربان جان، بازارەکان
سر خلقك كوتوا يعني لو كيد بون فيستيفال بله باشا سر خلقك كوتوا يما بره مكان من همي خومالي هموي اشتكان من بدز دروسك بيت يعني خلق زور سرنجي لسر اشتكالا كان معنا باشا للفيستيفال كان اشا زور باشا يعني خلق على غيبيني بلام اگر كومال كانالي باريزي باريستان بلين الريكلام كان خلقك زياتر یانه پیشو بلام اوشم بیرچو کباسی کم دسخوشی لو سنتری بازرگانی ایرانا اکین باشا که ام فیستیوالی بو یم رقصان سه ساعت مولود یابو بیا برام بر یم جگای دسخوشی بو ایما یم زور سپاس یان اکین لیرو عزیت یان ششابو لگلمان کومل مساریف یان کرده بو ایم زور زور دست کشی اند یکی این بنای گروپی ما مصابه اند. که وقتا ایم ولی گل وای اند که فستیوالک اکری هم مولوبت هم چالاکیشی هنری بید. بله. بابتی کتر به هبه و وای بازار پر که یعنی خلق به وای اوش رو بید شتی شکر لپالیاو چه جیش دبینی لبرم هنری کانوانیا. بله. اما بخوی واقع هندانه که بوی خلق راب کشی تو برای مکان بفروش. بله. علی باک مقصد اکثر کارکان خاتو چپ کن که سه نایتی دستو چای خوش به زور جوانه کارکانت که مقصد مال سر ام ملواکو ام دزبانه بکی اما بیرو که چون سر چاوی گرتو چون که ام مروانه و قزوانه تقل کردوانه بله اما تزبیحادن کی تزبیحاتی هم کردوا باشا وی با هینا با بیرو که خون کردوما باشا بله چون راجع پیت شو تا توانی تا متاوکی ولی اگه ام شو تواهم کرد نه خواهد سو چاو خوش به خاطو تریپی ما به اوش ای موبایل اما با اکریب موبایل و اتا موبایل و کو موبایل بله بله دنکی به موبایل بله دنکی تسبیح زور بکاره اینی تو ولی از اینی مودیتی خب با کلا بکارم یه نبو هیلک با کوا زور جوان بو خلق حزیلی کرد دعوه اینه کرد با خلق مکرد زور باشا کردو تا با رچکی خود تایبت مندی خود که تزبیح بکار بینی لبابا تکانی ترده لسر لیرش ها لیرکان با با پشتین کردو ما با ملوان که کردو ما با گرد باشا زور کات اری ای وی پیوان گلی یکن الله خانم دست رنگی نکن ایمی پیوان یم بیر نمایی جو پیوان دروز نکن او کسری ام تزویح جوانان که درستیان کردو ببورین ازانی چی چی گشتک لپرتاو بو اگین با تمام بوم شد دیاری بو همو تن بیانم دستکان خوش به حتنی خود گورتفین دیاری بو ایما اما دقل ما یا تاقما لان جانتو اما گرا اوش با ما باشه سما اما بو پیوانا بی؟ بله بله اما لگل اکره پیش بی که؟ بو تمانی مده بی اما بس جوانه هر دوشان بی طیبتن اما شلات بو جنان بی اونیا نه اوش شر بو او بی هر بو پیوانا هر بو احریه بی خوشت تو اما خود تزویحش نیش بکاری هنه اونیا اش اخر هیا گنجکانی حزن لوا یا خوان دعوای کن گنجکان. علی بر رنگان رنگی تزبیح مام بود که. راست راست راست. زود جوانه دست آن خوش بیه. خب خیر بینی ما چی من بیب کری لپی ناو سرخس نی کار کنی او بردامی دادینی او درخی نکن. دعوا کاریش چک تن هی لکو تایی باسیب کین بیگه این نلالی پیونی دار. ولی اما دست خوشی تن لیه کن که عزیز تن چه شاوا وکو سنتری بازرگانی کش اما جگه دست خوشیه که بیان کن. سی روش قربوی بو کردوینه توانی لپرچی ازادی لبر اوی لترمینالکی شهر زور او بازارن نبو هستاون با عزیزت چشانیوی که ایما سی روش بجداری بکین بیا برانبر لپرچی ازادی ملی روز یکی دست خوشی و دست یان خوش بیو نمونه ان زور بید نمونه یا زور بید زور بخیر بید سپاس و آمده بون تن به هیوی بزامین تن لکارا جوانانا دستان خوش بید زور بخیر بید دوباره